سلام تان لیبی لم جاریان باز دستو دکانی ماز دکین هندک زانیاری درباره ماز باز دکین که پیست بیزانین که روزانه ماز دخوین پیست و زانیان بزانین که ماز سودی براسی زور زوره چندین تخمو ویتامین و کنز دکین تیدا و سی زور زوره با اوکسانی که حزکن لاواز بن که قلوون یعن حزنا کن قلو بن براسی سودی زور زوره او کسانه ده توان تنها بیانین ماز نخون و ایواره نجلت زیادی اوی که خوار نکی قرص و ناتن دروز بخون ده توان ماز بخون و سودی زور زوره و ارمتیش من زور زور داده که قلو نبین زی ایشالله زیادتر بوتان باز لسودکانی ماز دکین بلام یکم زر سبسکرایبی کانال کمان بکن بو اوی سود لهمو زانیاری و فرکاریکان من ور بگرنو بو اوی بردوام زانیاری و فرکاریکانی ما سودی لیور بگرن و سودەکانی ماستیج ڕێگری دەکا لە کۆبوونەوەی چەوری بەتایبەتی لە ناوچەی کەمەر وەکو باسم کرد نایارە چەوری لە ناو لەشی مرۆڤ کۆبێتەوە سودی زۆرە بۆ ئەو کەسانەی کە حەز ناکەن قەڵەو و هەروەها ماست کۆمەڵە بەکتریای سوودبەخشی تێدایە و گەدە پاک دەکاتەوە لە پاشەڕۆی زیانبەخش پێکهاتەکانی ماست چەوری ناو ماسولکەکان دەسووتێنێ ماسولکە بەهێز دەکات و چونکە ماست دەوڵەمەندە بە کالسیوم هەروەها یارمەتیدەرە لە سوتان و بەکارهێنانی چەوری و هەروەها مەترسیەکانی سەرەتانی کۆلۆن کەم دەکاتەوە چونکە کۆئەندامی بەرگری بەهێز دەکات ڕۆڵی هەیە لە دابەزاندنی زۆرە خراپەکانی چەوری خوێن بەرگری دروست دەکات و دژی تەنینەوەی مشەخۆرەکان هەندێک پرۆتین لە مازدا هەیە پەستانی خوێن دادەبەزێنێ و هەروەها ڕێگر دەبێت لە کۆبوونەوەی چەوری لە دیواری لولەکانی خوێن بەتایبەتی ئەو خوێنبەرانەی کە خوێن بۆ دڵ و مێشک دەبن ناهێڵێ خوێن لە ناو دەمارەکان ڕەق بێ و هاتوتۆنەکە و خوانەکە ئەو کەسانەی کە جەڵدە لێیان دەدا دەبێتە هۆی ڕەقبوونی خوێن لە ناو خوێنبەرەکان جەلەبەرەوە ماز ئەو سوودانەی هەیە کە ناهێڵێ خوێن لە ناو خوێنبەرەکان ڕەق بێ و هەروەها گەدە بەهێز دەکات و ڕێگری دەکا لە سکتون و پلەی گەرمی لەش جێگیر دەکا کەواتە ناهێڵێ پلەی گەرمی لەشمان بەرز بێتەوە تووشی تا ببین و هەروەها ڕۆڵ دەبینێ لە چارەسەری هەوکردنی جگەر و گورچیلە یارمەتی دابەزاندنی کێش دەدات ئێسکەکانی لەش بەهێز دەکات و ڕێگری دەکا لە پووکانەوەی ئێسک چونکە ڕێژەیەکی زۆر کالسیۆمی تێدایە بۆ هۆی بوونی ڕێژەیەکی زۆر کالسیۆم یارمەتی بەهێزکردنی ئێسک و ددانەکان دەدا بە هیوای ئەوەی هەموو لایەک سەلامەت بێ تا ڤیدیۆیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ